الحمد لله وصلى الله تعالى وسلم وبارك على رسول الله محمد وآله المهتدين بهداه. برانو خوشکانی مسلمانی بەڕێز و خۆشەویست خۆشحاڵم کە لە ئاڵقەیەکی دیکەی زنجیرە دەرسی ڕەوشت و ئەدەبە کۆمەڵایەتیەکاندا بەدیدەرتان شاد دەبمەوە. ئەم ئاڵقەیەمان ئاڵقەی 19ەمە کە تێیدا باسی ئەدەبی بەرگ و پۆشاک دەکەین. ئیسلام بۆ هەموو هەڵس و کەوتەکانی مرۆڤ کۆمەڵێک ڕەوشت و ئەدەب و یاسا و ڕێسای داناون کە ئەگەر مسلمانان ئەو ئەدەب و ڕەوشت و یاسا و ڕێسایانە ڕەچاوکەن بێگومان مسلمانەتەکان و دینداریەکەیان پاک و پوختر ڕێک و پێکتر و تێر و تەواوتر دەبێت. یەکێک لەو بوارانە بواری بەرگ و پۆشاکە. ئێمە لە بەڕۆشنایی چەند ئاەتێک و چەندەقێکی سونەتدا باسی ئەدەب و ڕەوشتەکانی بەرگ و پۆشاک دەکەین. یەکەمین دەق لەو بارەوە دەیهێنین ئاەتی 26 سوورەتی الأعراف کە خوا دەفەرمێت یا بەنی ئادەمە قەد ئەنزەلنا عەلەیکم لیباسا وەریشە وەلیباس التەقوى ذلك خەیر ذلك من آيات الله لعلهم يذكرون. ئەی ڕۆڵەکانی ئادەم، ئەی وەچەی ئادەم، واتە بە نێر و مێوە بە پیاوان و ئافرەتانەوە ئێمە پۆشاکمان بۆتان دابەزاندووە کە عیب و عارتان کەم و کوڕێکانتان دادەپۆشێ، وەریشەن هەروەها شتێک کە خۆتانی پێدەڕازین و بۆمانتان دابەزاندووە، وەلیباس التەقوى و پۆشاکێکیشمان بۆ داناون کە بریتێ لە پۆشاکی پارێزکاری. ذلك خەیر، ئەوە باشترە لە هەموو جۆرەکانی دیکەی پۆشاک. هەندێکیش گوتویانە لیباس التەقوى لێرەدا بە معنای پۆشاکێکە لە تیر و شیر یاخود لە زەبری دوژمن دەتان پارێزێ، واتە لە جەنگدا بەکاری دێنن. کەواتە لێرەدا خوا سوبحانە وتەعالە وەکو چاکەیەکی خۆی لەسەر مرۆڤایەتی باسی بەرگ و پۆشاک دەکا کە عیب و عار و کەم و کوڕیەکان و عەوڕەتیان دادەپۆشێ. هەروەها وێڕای عیب و عار و عەوڕەت داپۆشین خۆشیانی پێدەڕازێن و خۆشیانی پێ جوان دەکەن. پێغەمبەر صلی الله عليه وسلم لەبارەی بەرگ و پۆشاکەوە فەرمایشتی زۆرن. بۆ وێنە یەکێکیان دەفەرمێ ئیلبەسوا البەیاض فإنها أطهر وأطيب وكفنوا فيها موتاكم رواه النسائي والحاكم وقال صحيح. پێغەمبەر دەفەرمێ عليه الصلاة والسلام پۆشاکی سپی لەبەرکەن بپۆشن چونکە پاکتریشە و خۆشتریشە و مردووەکان تانیشی تێدا کفنکەن، واتە بیکەنە پۆشاکی مردووەکانیشتان پۆشاکی سپی. هەڵبەتە کفن ئەگەر ڕەنگێکی دیکەشی هەبێ هەر دروستە، بەڵەوا باشترە سپی بێ. لەبەرەوە کە پۆشاکی سپی ئەگەر خاڵێکی پێوە بێگەر چڵکنێکی پێویستێکی پێوە بێ زیاتر لێ دیارە بە ناچاری پاک و خاوێنتر ڕادەگیرێ. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئایا چ جۆرە پۆشاکێکی پۆشیوە؟ لەم فەرمایشتەوە بۆمان دەردەکەوێ دوو فەرمایش لەو بارەوە دێنین. یەکێکیان كان رسول الله صلى الله عليه وسلم مربوعا وقد رأيت في حلة حمراء ما رأيت شيئا قط أحسن منه رواه البخاري ومسلم. یەکێک لە هاوڵان خوالی ڕازی بێ دەڵێ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم پیاوێکی میانجی بوو لە بەژن و باڵادا، پیاوێکی چوارشانە بوو، واتە نە زۆر درێژ بوو نە کورد بوو، و ڕۆژێک بینیم لە پۆشاکێکی سووردا هەرگیز شتی وا جوانم نەبینی بوو، واتە دیمەنی وەکو پێغەمبەر صلی الله عليه وسلم جوان لەو پۆشاکە سووریدا، کەواتە پۆشاکی سووریشی پۆشیوە پێغەمبەر صلی الله عليه وسلم. فرمایشتێک کە لەو بارەوە عن أبي رمثة رفاعة التيمي قال رأيت رسول الله صلى الله عليه وسلم وعليه ثوبان أخضران رواه أبو داود والترمذي وقال صحيح. أبي رمثة رفاعي تيمي دەڵێ پێغەمبەری خوام صلی الله عليه وسلم بینی دوو پۆشاکی سەوزی لەبەر بوون، دوو پۆشاک واتە یەکێک چەند سەرەوەی جەستەی پێداپۆشی بوو، یەکێکیشیان لە پشتێن بەرەژێری جەستەی، کەواتە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام پۆشاکی سەوزیشی پۆشیوە. هەڵبەتە
لە فەرمایشی دیکەدا هاتووە کە سپیشی پۆشیوە ڕەنگە بە زۆری هی سپی لەبەر کردبێ هەروەکو ڕەشیشی پۆشیوە ڕەنگەکانی دیکەشی پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام پۆشیوە. دیارە ڕەنگی پۆشاکی پیاوان و ئافرەتان زیاتر پەیوەستە بە عورف و با و نەرێتی کۆمەڵگاوە. ئەگەرنە لە ڕووی شەرعیەوە ڕەنگێک دیاری نەکراوە جگە لە ڕەنگی سپی کە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام دەفەرمێ ئەوە پاکترە و خۆشترە لە جەستە ئەگەرنا ڕەنگەکانی دیکە هەموویان یەکسانن. لەو بارەوە کە مرۆڤ نابێ فیز و کەشخە بە پۆشاکەوە بکە واتە پۆشاکە لەبەر دەکا بیکاتە مای فیز و کەشخە و خۆبادان بەسەر خەڵکدا چەند فەرمایش تێک دێنین. یەکێکیان پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام دەفەرمێ لا ينظر الله يوم القيامة إلى من جر إزاره بطرا رواه البخاري ومسلم. پێغەمبەر دەفەرمێ عەلەیهی سەڵات وسەلام ڕۆژی قیامەتدا خوا تەماشای کەسێک ناکا کە بە فیز و کەشخە پۆشاکەکەی بە دوای خۆیدا کێشاوە. پێشتریش باسم کرد عەرەب یەکێک لە عادەتە خراپەکانیان ئەوە بوو بە تایبەتی ئەوانیان کە پارەدار و ساماندار بوون پۆشاکیان بە دوای خۆیاندا ڕادەکێشا هیوایە مەترێک هیوا چەند بستێک بەڵکو هیوا هەبوو پیاوی تایبەتی هەبوو زیادەی پۆشاکەکەی بۆ هەڵدەگرت دامێنەکەی بۆ هەڵدەگرت. ئەوەیانە دەبێ وەکو پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام فەرمیوتی ئاوا لە فەرمایشتەکەی تێبگەین نەگەیچێک بێ لەم کوردستانەی خۆمان پێی وابێ کە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام باسی دەلینجی شەڕواڵی کردووە یاخود دەلینجی پانتۆڵی کردووە یا دەلینجی جۆرە پۆشاکێکی دیکەی کردووە نا باسی ئەو پۆشاکانی کردووە کە بەسەر خۆدا دەدرێن ئەوە دەگونجێت ڕابکێشرێ گەرنا دەلینجی پانتۆڵ و شەڕواڵ خۆ ناگونجێ لە دوای خۆ ڕابکێشرێ. فەرمایشتێککە لەو بارەوە پێغەمبەر دەفەرمی عەلەیهی سەڵات وسەلام من جر ثوبه خيلاء لم ينظر الله إليه يوم القيامة. فقال أبو بكر رضي الله عنه يا رسول الله صلى الله عليه وسلم إن إزاري يسترخي إلا أن أتعاهده. فقال له رسول الله صلى الله عليه وسلم أنت لست ممن يفعله خيلاء. رواه البخاري ومسلم. پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام فەرمی هەر کەسێک پۆشاکەکەی بە فیز و کەشخە بە دوای خۆیدا ڕاکێشێ لە ڕۆژی قیامەتدا خوا تەماشای ناکە بە چاوی لوتف و مەرحەمەت تەماشای ناکە. ئەبوو بەکر خوا لێ ڕازی بێ گوتی ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم پۆشاکەکەم هەر شۆڕ دەبێتەوە مەگەر ئاگام لێ بێ و لێ وەریابم. پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام پێغەمبەری خوا پێی فەرموو تۆ لەوانە نی کە بە فیز و کەشخە وا دەکەن. کەواتە ئەگەر کەسێک پۆشاکەکەی لە زەویش بخشێ مادام بە فیز و کەشخە نەبێ وەبەر هەڕەشەکە ناکەوێ چه جای کە پۆشاکەکەی لە دواشی نەخشێ هەر لەبەرەوە کە لە خوار گوێزینجیەوەیەتی چونکە ئەوەی دیکە کە دەفەرمێ ما ئەسفەلە من الکەعبەین دیارە مەبەست پێ ئەو پۆشاکانەیە کە وەکو گوتم بەسەر خۆدا دەدرێن و دەگونجێ لە زەوی بخشێن بەڵام دەلینگە پانتۆڵ و شەڕواڵ لەبەر پێ و لەبەر پێڵاو بواری نییە کە لە زەوی بخشێ و بە تاکید پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام بە پێی عورف و باوی ڕۆژگاری خۆی قسەی کردووە و مەبەستی پێی ئەو بەرگ و پۆشاکە بوو کە ئەو خەڵک و قەومەکە لە نێویاندا بۆ پۆشیویانە نەک ئەوەی کە پێغەمبەر صلی الله عەلەیهی وسەلەم لێرە نەبووە و ئەو کاتە ئەوانیش سەرواڵیشان هەبوو ئەو شەڕواڵی کوردی ئێمە ئەوان پێیان گوتووە سیرواڵ هەبووە بەڵام لە هیچ کام لە فەرمایشتەکاندا باسی سەرواڵ نەکراوە بەڵکو تەنیا باسی ثەوب کراوە باسی ئیزار کراوە و بە تاکید هەر شتێکی دیکە هەر پۆشاکێکی کە لە دوای خۆ بخشێندرێ هەر دەیگرێتەوە بەڵام وەکو گوتم شەڕواڵ و دەلیجی پانتۆڵ و ئەوانە ئەوە نییە کە بگونجێ لە دوای خۆ بخشێندرێ. ئەدەبێکی دیکە لەو بارەوە کە وەکو گوتم ئەم فەرمایشتە ئەوە دەگەیەنێ کە هەر شتێک بە دوای خۆدا بخشێندرێ هەر حرامە کە دەفەرمێ الئیسبال في الإزار والقميص والعمامة رواه أبو داود والنسائي. ئیسبال واتە پۆشاک بە دوای خۆدا ڕاکێشان لە ئیزاردایە ئیزار ئەوەی کە بەسەر خۆدا دەدرێ والقەمیس قەمیس ئەوەی کە لەبەر دەکرێ والعیمامە عیمامەش دیارە مێزەرێکە لەسەر دەندرێ.
ئەدەبێکی دیکە بریتێ لە خۆ دوورگرتنی پیاوان لە پۆشینی ئاوریشم و بەکارهێنانی زێر وەکو پێغەمبەر دەفەرمی عليه الصلاة والسلام حرم لباس الحرير والذهب على ذكور أمتي وأحل لنسائهم رواه الترمذي وقال حسن صحيح. پێغەمبەر دەفەرمی عليه الصلاة والسلام پۆشینی ئاوریشم و زێر لەسەر نێرینەکانی ئومەتم قەدەغەیە بەڵام حەڵاڵە بۆ ئافرەتەکانیان. ئافرەتان دروستە هەم ئاوریشم بەکاربێنن هەم زێر، بەڵام دیارە ئەو هەموو شتێکیش وەکو دیارە دەبێت زێدەڕۆی تێدا نەکرێ و بۆ فیز و کەشخە و خۆبادان بەسەر خەڵکی هەژارونەداردا بەکار نەهێنرێ. لە کاتێکدا ئینسان بەرگێکی پۆشاکێکی نوێ دەپۆشێ ئەویش ئەدەب و ڕەوشی تایبەتی خۆی هەیە. عن أبي سعيد الخدري رضي الله عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم إذا استجد ثوبا سماه باسمه عمامة أو قميصا أو رداء يقول اللهم لك الحمد أنت كسوتنيه أسألك خيره وخير ما صنع له وأعوذ بك من شره وشر ما صنع له. رواه أبو داود والترمذي وقال حديث حسن. أبو سعيد خدري خوالي الرازي بيضله پێغەمبەری خوا صلى الله عليه وسلم ئەگەر پۆشاکێکی نوێی بۆ پەیدا دەبوو ناوی لێدەنا، واتە ئەگەر مێزەر بە، ئەگەر کراس بە، ئەگەر پۆشاک بە، هەرچی بە ناوی لێدەنا دەیگوت ئەو پۆشاکەکەم ئەوە مێزەرەکەم و دوایی دەیفەرموو ئەی خوایە ستایش بۆ تۆ ئەوەت کردوتە پۆشاکی من سوودی ئەو پۆشاکە و سوودی ئەوەی کە بۆی دروست کراوە لە تۆ داوا دەکەم و پەنا دەگرم بە تۆ لە خراپە و زیانی و لە خراپە و زیانی ئەوەی کە بۆی دروست کراوە. دەربارەی ئەوە بەگشتی ئەمجا دەربارەی ئافرەتان بە تایبەت خوا سبحانه وتعالى سورة نور آياتي سيبيكدا دەفەرمێ وقل للمؤمنات يغضضن من أبصارهن ويحفظن فروجهن ولا يبدين زينتهن إلا ما ظهر منها وليضربن بخمرهن على جيوبهن ولا يبدين زينتهن إلا لبعولتهن تاكوتاي. دەفەرمێ و بە ئافرەتانی بڕوادار بڵێ لە نیگای چاویان بگرنەوە، واتە پڕ بە چاو تەماشای پیاوان نەکەن یا چاویان تیان هەڵەنگوت چاویان لا بدەن، هەروەها پیاوانیش دەبێت هەروە بکەن وەکو لە ئاەتی پێشتری داهاتووە، و بە داوێنی خۆیان بپارێزن و بە جوانی خۆیان دەرنەخەن مەگەر ئەوەی دەردەکەوێ. إلا ما ظهر منها القرطبي دڵێ أي ما يظهر عادة وعبادة ئەوەی لە حاڵەتی عادەت دەردەکەوێ و لە حاڵەتی عیبادەتدا. لە حاڵەتی عیبادەتدا ئافرەت فەرزە کوێی دیار بێ دەموچاو و هەردوو دەستی، جال بە عادەتیش کەواتە دروستە کە دەموچاو و هەردوو دەستی دیار بێت، چونکە پێویستی پێ هەم بۆ هەڵسو کەوت لەگەڵ کۆمەلگا و ئیش و کار دەبێت دەستی دیار بن و دەبێت دەموچاویشی دیار بێ. وەلیەضربن بخمورهن على جیوبهن و بە سەرپۆشەکانیان بەسەر سینگ و بەرەوچیاندا بدەن، واتە سەرپۆشیان لەسرە هیچ بە سینگ و بەرەوچی خۆشیانی پێ داپۆشن. جاو هەندێک لەوانەی کە هەر لە بیانون بۆی ئافرە زیاتر ڕوودکەنەوە گوتویانە خوا باسی ئەوەی نەکردو سەریان داپۆشن، هەر دەفەرمێ سینگ و بەرەوچیان داپۆشن، نانزانیوە کە خوا دەفەرمی وەلیەضربن بخمورهن، خمور جەمعی خیمارە، خیمار یعنی سەرپۆش، کەواتە لەسەر سەریانە بۆیە پێی دەگوترێ خیمار، سەرپۆشە سەری داپۆشیوە بەو بە زیادەی سەرپۆشەکە سینگ و بەرەوچیان داپۆشن یەخەیان دیار نەبێ. دوایی دەفەرمێ وە با جوانی خۆیان دەرنەخەن مەگەر بۆ مێردیان یا بۆ بابیان هەتا کۆتایی. کۆتا فەرموودە لەو بارەوە کە دەیهێنین ئەوەیە کە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام ڕۆژێک ئەسمائی کچی ئەبوبەکری سەدیقی بینی، خوا لە خۆی بابی ڕازی بێ، کراسێکی لەبەردا بوو دیارە دەبێت تەنێک بوو بێ. پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام فەرموویە ئەسماء إن المرأة إذا بلغت المحيض لم يصلح أن يرى منها إلا هذا وهذا وأشار إلى وجهه وكفيه. رواه أبو داود وصححه الألباني. پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام فەرمووی ئەی ئەسما، کە ئەسما ژن خوشتی بواتە خوشتی عایشەی هاوسەری پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام، ئەسما و عایشە هەردووکیان کچی ئەبوبەکر سەدیقن خوا لیان ڕازی بێ. ئەی ئەسما، ئافرەت کە باڵغ بوو ناگونجێ لێی دیار بێ مەگەر ئێرەی و ئێرەی، پێغەمبەر سەڵڵاهو عەلەیهی وسەلەم ئاماژەی کرد بۆ دەموچاوی بۆ دەستی، بەس ئێرەی و ئێرەی دروستە دیار بێ، ئەگە ناوی دەکەی هەمووی دەبێت داپۆشێ، دایپۆشێ بە پۆشاکێک کە شەفاف و تەنک نەبێ، گۆشتەکەی لە بەڕا دیار بێ، هەروەها تەسچیش نەبێ کە ئەندامەکانی تەجسیم بکە و بەرجەستە بکە.
خوا بە لوتف و کەڕەمی خۆی یارمەتی هەموو لایەکماندا بە پیا و ئافرەتەوە بە ورد و درشتەوە کە لە بواری بەرگ و پۆشاکدا ئەو ئەدەب و ڕەوشتانە ڕەچاوکەین کە پێویستە ڕەچاو بکرێن و شایستەی مرۆڤی مسلمانن. صلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.